سەکردنی جەژنە پیرۆزەی خۆیان ڕایدەگەێنن گەرچی ئەوان لە نێو خێزانەکانیان جەژنیان نەکردووە، بەڵام شادمانن بە ڕاپەڕاندنی ئەرکێکی زۆر پیرۆز. بۆیە پەراستنی هاوڵاتیان و خاکی کوردستان بەلای ئەوانەوە گەورەترین جەژنانەیە و شەرەفێکی گەورەیە کە لەلایەن گەلەکانەوە پێیان بەخشراوە. یەکێک لە ئەرکەکانی میدیای بەرپرسیار تێکەڵبوونێتی بەژانی گەل. پێشمەرگەکانی سەنگەری بەرگری لە خاکی کوردستانی شاماشە بەوە دەکەن کەناڵی کەرکووک بەردەوام لە ڕێگەی تیمەکانیەوە لە خۆشی و ناخۆشیەکان لەگەڵیاندا بووە. بۆ ئەم جەژنەش بەخشینی دیاری و شرینی خۆی وەک وەفایەک بۆ هێزی پێشمەرگەی کوردستان لەبیر نەکرد. دریم پیرۆزبایی لە خانەوادەی شەهیدان و سەرجەم گەلی کورد و سەرجەم پێشمەرگە و فەرماندەکانی سەنگەرەکانی شەرەفەکەم و هەروەها داواکاری لە هەموو گەلی کورد کەوا بە ئارامی و ئاسودەیی جەژنی خۆیان بکەن تاکو پێشمەرگەکان لە سەنگەرەکان بن بە هیچ خەمیەوەیان نەبێ. سڵاو ڕێزمان هەیە لە هەموو خانەوادەی شەهیدان و جێژنە پیرۆزە لە هەموو خانەوادەی شەهیدان و هەموو بریندارەکانی سەنگەر دەکەین و سڵاومان بۆ هەموو پێشمەرگەکانی بەرەی شەڕ دەکەین لە هەموو لە کۆبانێوە هەتاگاتە کوباشیەوە. ڕێزبانی خۆم ئاراستەی کۆمەڵانی خەڵک کوردستان و بنەماڵەی سەربەز شەهیدان و هەموو پێشمەرگە قارەمانەکان و هاوڕێوە سەنگەران و لە بەرگری سەرەف و کەرامەت ئێمە بڵێن بە خەڵک کوردستان دەدەینەوە لەو جێژنەدا بەڵێنان بۆ دووبارە دەکەینەوە کە پارێزەری خاک و وڵات بینە تا ئێمە لە سەنگەردا بین ئێمان باسوودی بژین. پیرۆز بای لە تەواوی خانەوادەی شەیدان و کەمەندامانی سەنگەر و تەواوی تین و توێژەکانی گەلی کوردستان دەکەن و بەڵێن دەین بە تەواوی کورد و بەتایبەتی کەرکوچەکان کە ئێمە تا دلۆپی خوێن لە سەنگەرەکانی پێشەوە ئامادەن خوێنی خۆمان بڕێژین. بەشێکی دیکە لە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانەوە وێڕای ئاڕاستەکردنی جەژنە پیرۆزە هاوکات ڕای دەگەێنن ئەگەرچی ئەوان لە نێو خێزانەکانیان جەژنیان نەکردووە، بەڵام ئەرکی پاراستنی هاوڵاتیان و خاکی کوردستانیش شەرەفە. هەمیشە ئامادەنە لە هەموو سەنگەرەکانی پێشەوە. ئێمە وەکو پێشمەرگە هەمیشە لە سەنگەرەکانی پێشەوە دیفاع لە خاکی کوردستانەکەین و جەژنی ڕەمەزان لە هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان پیرۆزەکەین. پیرۆزبایەکی گەرم لە سەرجەم خەڵکی کوردستانەکەم و هەروەها پیرۆزبایەکی گەرم لە سەرجەم خانەوادەی سەربەرزی شەهیدانەکەم و هەروەها پیرۆزبایی لە سەرجەم پێشمەرگە قارەمانەکانی سەنگەری بەرگری ئەەکەم لە کوردستان. بەڵێن بە کەرکوچی و کەرکوچەکان دەدەین تا ئێمە لە سەنگەرەکانی پێشەوە بین بە ئارام و ئاسوودە بن جەژنی خۆیان بکەن. هێزی پێشمەرگەی کوردستان وە خۆیان ڕایەنگەیان پاراستنی خاک و ئاڵا و هاوڵاتیانیان لە هەموو ئەرک و بۆنەیەک پێ پیرۆزترا، بۆیە ئەوان قەڵغانی ئاشتی و ئاسایش دەبن و ناهێڵن تاریکپەرستان خۆشی جەژن لە هاوڵاتیان بشێوێنن. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگە لە میهوەری قەرەتەپا